عەبدوڵڵای خۆشەویست. ئای ئمشەوێن دڵم پڕم بە چۆڕێ مەی سەرگەرێم، ئای هەرچی لە دڵمە دەیڵێم بە سەرمەستی بێشەرێم. ئای بۆ ئەوەی ساتێ دڵخۆش بم هەر بە هیوای قەدەرمم، من بۆ هەموو کەس سوتام دەزانی کە دڵ نەرمم، وەسیەت بێ دوای مەرگیشم ئاگر بەردەن لە تەرمم، باوەک دڵم بسوتێ گۆشت و ئێسقان و چەرمم، گۆشت و ئێسقان و چەرم. ئای توانام نەماوە نەدەی خەریکی هاتن و چوون بم، ئای لێم ببوورە نەمتوانی بۆ تۆ وەکو مەزنوون بم. ئای دەبوایە بۆ عیشقی تۆ فەرهاد بم لە بێستون بم، ژینی من تاریکیە ناتوانم بەرچاو ڕوون بم، دوعام کرد گۆتم خوایە وام لێ نەکەی مەلعون بم، با لە جیاتی هەموو کەس من زەلیل و زەبوون بم، بۆ من باشە زەلیلی ڕیسوای هەموو گەردوون بم، با بکەوم لە سوچێکا بێ ناو نیشان و شوون بم، بەزەیت نێ بە حاڵم با هەر مات و مەحزوون بم، هەرچی چاک بوو من نەمکرد لە کەپڕون با پڕون بم. ئای هەرچی چاک بوو من نەمکرد لە کەپڕون با پڕون بم. ئای نەدەبووە بۆ دۆستاتی تێکەڵ خەڵکی چەتوون بم، پێم وانەبوو ڕۆژێ بێ ئاوا ڕووت و نەبوون بم، ژیان دەرسێکی دامێ بە مەرگی خۆم مەمنوون بم. هایدە بڕۆ جێم بێڵە و بڕۆ خوات لەگەڵ بێ شەمیمی منە. ئای دەزانم تەواو ناوێ گریان و ماتەمی من. ئای باش دەزانم دڵی من ڕازینی بە کەمی من، خۆری شادی مابوو بەسەر چوو سەردەمی من، ئیتر جێم بێڵە و بڕۆ نێیتەوە بەردەمی من، بۆتە گریان و ناڵە خۆراکی سێجەمی من، دەبووە ئاسمان و زەوی بگرین لەگەڵ خەمی من، شێربم دڵسۆزێک نییە بۆ هاوڕێ و هاودەمی من، خودایە هەڵی نەگرین لە زوڵم و ستەمی من، لە زوڵم و ستەمی من. ئای هەزار ماشەڵا جوانم زۆر جوانە بەو کراواسەی. ئای خوایە کەی تێر ماچی بکەم ئەو گەرنە پڕاڵ ماماسەی. ئای دوونێ لە فەیسبووکی دایگۆ دڵ و هەناسەی، بۆچی نایەی بەدوامدا عەز دەکەم چینە پیاسەی، بێدینەی وای دەزانی دانیشتوم لەسەر قاسەی، سوندم خواردێ لەمەو پاش دەگرم قەوس و قەڕاسەی، نایەڵم هیچی دیکە خینم بکاتە کاسەی، دەیگۆ نانە گیانەکەم لادا ئەو قسە و باسەی، خۆشەویستی من بۆ تۆ تەواو نابێ پێناسەی، ماڵی کاک ڕەشوانیم دەڵێی لیوا ڕیاسەی، عەبۆ 75ی دەیڵێم ئەو خوێندە خاسەی، عەبۆ 75ی دەیڵێم ئەو بەندە خاسەی. قوربانت بم قوتەژیان دڵ و ژیان و هەناسەی کێ دژ بە ئیسماعیلی خینی دەکەمە کەواسەی. ئای چیم لێ دەکەی ئەناسم بە جوانی تۆ مەجبوورم. ئای ئاز دەکەم مەر بۆ نەشەی دابنیشی لە حزوورم. ئای شەوانە بە یادی تۆ دایمە مەست و مەخموورم. ئارامم نامێنێتن ئەو کاتانەی لێن دوورم. بۆچی دڵم دەشێنی لات وایە شێت و شوورم. نەکەی دڵم بێشێنی ئەو جارەیان نادبوورم. ئاواتمم بە حەڵاڵی بێیتە سەر تەختی ژوورم. قەولە بۆ داواکاریت بنێرم دایک و پوورم. هێندەم لە خوای داوایە بابت ببتە حەزوورم. ئەوەندەی تۆم خۆش دەوێ لە نێو خەڵکی مەشهوورم. خەڵکی هەمووی دەزانن شێتێکی بێ قسوورم. عەبۆ 75ی لانادەم لە دەستوورم. پشتیوان مەموندی دانیشتووە لە حەزوورم. هێمن بە نەشەی لێدا عەشقی ساز و سەنتوورم. بێ بەڵا بێ ڕەشوان لانادەم لە دەستوورم. دەڵێ بە یادی شێتەی یاخوا کوێرمم لێی دوورم. ئای بێ تۆی دەم سوتێنێ تاکەی چاوەڕوانت بم ئارامم نەمایل نەی عەشقی چاوی جوانت بم شەو نییە لە فەیسبوک نەڵێم بە قوربانت بم بۆچی لوتفێ نافەرمووی ئمشەو بێ مێوانت بم خۆ دنیا خراپ نابێ ئمشەو لە جەژوانت بم دڵخۆش و ئاسوودەمەم کاتێ دەست لە ملانت بم خەو و خۆراکم نییەم هێندەی نیگەرانت بم عەبۆ زۆر دڵم خۆشە هەتا شان بە شانت بم هەر ئەوەندەم لە دەست دێ بڵێم بە قوربانت بم. ئای لە عومری منداڵیەوە ئەو چاو جوانەم بەرەقا لەبەر سەر کوڵمەی دەبرم دەڵێ شوشەوە بڵەقا چاوی لاچی کۆرەوی سەر ڕەنگ زەرد و قەلەقا چەند خۆشە بە حەڵاڵی لە باوشت بێ 20 دەقا یەکجار بێ تا ئامێزم دەڵێم مردنم هەقا هەرچی سەروەتی هەمە هەمووت بێ بە سەدەقا لە بۆم نایەتە ژوانێ چەند عیناد و دڕەقا دەڵێم بۆ نایە ژوانێ چاو جوان ئەوە شەبەقا ماچت پیاو نەشە دەکا دەڵێی ڤۆدگا و ئارەقا لەسەر دوو چاوی جوانی بوویتە شەڕ و تەفرەقا لای گەنجانی لای ماڵیان دایمە شەڕە مەترەقا بۆ هەکار خەیلانی وا دەیڵێم لەو تەبەقا پشتیوان مەموندی وای دەبینم قەلەقا خاروانی مام نوری وایە نەڵێی ناهەقا هەرچی سەروەتی هەمم هەموو دبێ بە سەدەقەم. ئای هەزار ماشەڵا جوانم بەو کراسە مەخمەرەی لە عومری منداڵێوە عاشقم بە ئازەرەی لەسەر تەنیا ماچەکی بە من دەکات تەشقەرەی سێ ڕۆژ دەبێنم نیوە نایەتە پێش پەنجەرەی جارێ بەزەی نایێ بەو دڵە قەلەندەرەی دەڕوا بە ناز و فیزا دێتن تەقەی قۆندەرەی ماچی ئەو زاڵم بابەی خۆشە لە بۆ شەوچەرەی بەچی پیاوی شێت دەکا بەو دوو برۆیە خەنجەرەی بەهاری ئەو ساڵ خۆشە خۆشە ئەو دەشت و دەرەی خۆشە لەگەڵ یاری خۆت بچیتە پشت سەیتەرەی هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی دووسەرەی ماجیدت بە قوربان بێ تا دەستەم مەلا قەرەی تازە دەست هەڵگیرینیم سوێندم بەو پێغەمبەرەی بۆ سەردار کورانی وا دانیشتوە لەو بەرەی شادێ شوکر زراری ڕێزت لەسەر ئەو سەرەی ئەو برایمەم خۆش دەوێ سوێندم بەو پێغەمبەرەی بەند لە زارم دەباری وەکی بارانی پەرەی. ئای شیژی ئازادی جوانن جوان و ڕەزا شیرینن بەبێ سۆرا و سپیان وەک پەری زەعلە چینن هەزار ماشەڵا جوانن زۆر جوان و نازەنینن بەداخان بیریان کردم چیم لێ هاتێ بمبینن بێ ئاگانن لە حاڵم هێندە کافر و بێدینن بۆچی عاشق و دڵدارن دەم و دەمێ غەمگینن هاوڕێی ناڵە و گرینن دایمە چاو پڕاسرینن لە دووری یەکدی دایم خەریکی گریە و شینن عاشقەکان خەفەتبارن بە هیوای پێکەنینن خێر و خۆشی نابینن هەتا لەسەر زەمینن هەزار خۆزگەم بەوانەی لا ژیانیان گەشبینن بۆ ڕەشوان و عەبۆیە مەردی سەر ڕووی زەمینن ئیسماعیل و قوتە بەندی بەندەی دەبینن پشتیوان و هەکار قۆز و ڕەزا شیرینن پشتیوان و هەکار قۆز و ڕەزا شیرینن. ئای هەزار ماشەڵا جوانم بەو کراسە کشمیرەی مەمکی لە بن کراسان هەڵچووە وەک پەسیرەی دەست لە مەمکی گیر دەکەم دەیگرم وەکو گیرەی لەبەر ئەو گەرنەی دەمرم پڕی کردووە لە لیرەی چاوم لێ دەخوچێنێ وەکی فلاشی کامیرەی ئەگەر ئەو کچەم نادەنێ باب و برا و باپیرەی هەڵی دەگرم و دەڕۆم دەچینە چەغەمیرەی ئاشا دڵداری ناکەم لە پاش چاوی نەزیرەی بێ تو ئەو کچە بۆم نەوێ بێ تو ئەو کچە بۆم نەبێ ڕوو دەکەمە جەزیرەی گەر وەک یوسفی کەنعان بمخنشێنن لەو بیرەی لە سەری دادگایم کەن هەر وەکی ئەحمەد میرەی با پارتی زیندانیم کا وەکی عەمەی سەمیرەی بێ تو ئەو کچە بۆ من بێ حاشا لە قەوم و تیرەی سەداشە لە پانیا و لای بلاک جاک و بیرەی وەعد بێ هەر پێنج فەرزە بانگ دەم لای مکەبیرەی تۆ سەیری ئامانج یاخی چی لێ هات لەو ئاخیرەی چەندین ساڵە ڕاوچیمە وا لە دووە و نێچیرەی جوانی ئەو هەم نەدیتیە و لە میسر و لە قاهیرەی دەمرم سەر دەنێمەوە لە دەست ئەو بێ زەمیرەی ڕۆژێ بەزەیی نایێ قەت بەو دڵە ئاسیرەی هەرچی دەکەم و ناکەم تێناگا لەو تەفسیرەی تەنیا جارێ جێ ناگرێ قەت لەو دڵە فەقیرەی بۆ کاکە عومەریە جێ بگرە لەو شاعیرەی عەبۆ 75ی سڵاو لەو ڕێز و تەقدیرەی سیڤەر کوڕی تۆیە سڵاو لەو کوڕە ژیرەی هەڵمەن جوانم تەسویر کە بە ئەو شۆکە بەو کامیرەی. ئای دەڵێ سوندت بۆ دەخۆم بە سوڕەتی بەقەرە. ئای لەبەر ئەو چاوەی دەمرم دەڵێی لای تە سەقەرم. لەبەر سەر سینگی دەمرم دەڵێ کشینە سوپەرە. چوومە زێ ژوانێ دوونێ بۆ یارە مەحتایە بەرە. دایکی ئاگای لێ نەبوو زانیم لێم بێ خەبەرە. دەرکەی ماڵم لێ بکەوە بۆ لێت گرتووم پەنجەرە. بێ بەڵا بێ قوتە دانیشتوە و بەرامبەرە. بە تۆ بۆ من خۆش بێ هەرچی سایەق بۆ سەرە. پشتیوان مەموندی سوێندم بەو پێغەمبەرە. کاک ئیسماعیل چاوەڕێ دایمە بۆ من سەروەرە. هەکاری خەیلانی دانیشتوە و بەرامبەرە. ئاگای لە خاروانی بێ و جدی ئەو پێغەمبەرە. ئای بە قورئانی زەمبیلێ و بە بەردی خانەقایە خۆ من دەچمە زەمبیل لە سەد موریدی تێدایە ئەمریدم بە قوربانتان تێکڕا بۆم کەن دوعایە خۆ لەبەر پەرچەمی دەمرم وەک ئاوریشمی دوولایە ساتەکە سەردەستی ئاڵتونەیە تەڵایە هەرچەند گەرمی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە لە مەدرەسەی عیشقی تۆ هاتم پایە بە پایە هێمن بن لەشەی لێدا دەنگی ئەو زەڕبەی نایە نەعلەت لە مازیاخی پیر بۆ بەندی بۆ نایە بۆ شوکر زراری کوردی ڕوکنی دنیایە شادی برایم بلباسی ئەو لەو مەجلیسەیدایە عەبۆ 75ی شانمان وە شان یەکدایە لە ماڵی کاک ڕەشوانی من بۆی دەکەم دوعایە ئەو ماڵەی لێ تێک نەچی هەر دەڵێ ماڵی شایە بۆ دڵگری ڕەشوانی من بۆی دەکەم دوعایە بە دوور بێ لە بەڵایە پێغەمبەر بە دووری کە لە ئافاتی دنیایە بۆ سەردار کورانی دۆستێکی بە وەفایە پشتیوان مەموندی شەقە شاباشی نایە عەبۆ 75ی با نەڵێ ناوم نایە بەندی قوتە کۆستەرێ و کوردی ڕوکنی دنیایە.